ئەویش پەروەردەکردنی منداڵانە و کە ژینگەی دووەمیان نێو خوێندنگەکانە هەر بۆیە تاکو چەند پێویستە لە نێو خوێندنگەکان ژینگەیەکی تەندروست هەبێ بۆ خوێندکاران بۆی کەوا بتوانن ئەوانیش تواناکانی خۆیان دەرخەن و بوونی پەیوەندیەکی پتەو و باش لە نێوان خوێندکار و مامۆستاکە لەسەر بنەمای ڕێز بێت و لەگەڵەوەشا نەبوونی ترس بۆی کەوا بتوانن پەیوەندیەکیان هەبێ و بتوانن مامۆستاکە تەقیمی ئەو خوێندکارە بکا و ئەو خوێندکارە هەر کێشە و گرفتێک هەبێ ئەتوانێت باسی بکا و توانێت دەری بخات و بتوانن کێشە و گرفتەکان چارەسەر بکرێت و لەگەڵەوەشا ئێمە ئەزانین کەوا خوێندنی کوردی لە وڵاتی ئێمە یاخود لە لە شاری کەرکوکیش زیاتر ئێمە ئاماژەی پێکەین و لە ناوچە دابڕێنراوەکان ڕووبەڕووی کۆمەڵێک ئاستەنگ ئەبنەوە خۆ ئاستەنگانە چیە و چۆن ئەتوانین ئێمە بەسەریدا تێپەڕین وە کۆمەڵێک بابەتی تر گفتوگۆی لەسەرەکەین لەگەڵ میوانەکەمان زۆر بەڕێز مامۆستا محەممەد ئەحمد مامۆستا سڵاو لێبێ و بەیانیت باش. بەیانیتان باش خۆشحاڵم زۆر سپاس. سپاس بۆ تۆ مامۆستا. بابەتی ئەمڕۆمان پەیوەندی نێوان خوێندکار و مامۆستایە ئاخۆ تاکو چەند پێویستە پەیوەندیەکی باش هەبێ پەیوەندیەکی پتەو هەبێ و ترس نەبێت لە نێوان ئەو خوێندکار و مامۆستاکەی و هەروەها بێگومان لەسەر بنەمای ڕێز بێت. دەست خۆش بێ بەڕاستی بابەتێکی زۆر گرنگە ئاگام لێ بوو بەرنامەی پێشوو لەگەڵ مامۆستا ئیسرایە باسی پەروەردەی منداڵتانە کرد وەک بەڕێزت ئاماژەت پێ کرد بەڵێ پەیوەندیەکی زۆر بەهێز هەیە لە نێوان ئەو بەرنامەیە و ئەمیش. ژینگەی دووەمی منداڵ قوتابخانەیە یانی پێشتر لە ماڵەوە پەروەردە ئەکرێ دواتر ژینگەی دووەمی قوتابخانەیە کە چێتە قوتابخانە بێگومان پێشتر باخچەی منداڵان یا باخچەی ساوایان دواتر ئەچێتە قوتابخانە و قۆناغەکانیش ئەبڕێ ئەمە ژینگەیەکە پێویستە گرنگیەکی یەکجار زۆری پێ بدرێت لەبەر ئەوەی هەرچەند ئەم ژینگەیە تەندروست بێ ئەو منداڵە ئەتوانێ بە شێوەیەکی تەندروست و باشتر ئەتوانێ فێر بێت ئەتوانێ بەردەوام بێت لە پرۆسەکەیا. فێربوون بە مانای ئەوە نییە فێری بابەتەکانی فیزیا و بیرکاری و کیمیا و کۆمەڵایەتی بێ فێربوون بە مانای فێربوونە لە ژیان واتا ئەو خوێندکارە مرۆڤێکی لێ دەرچێ کە بتوانێ مامەڵە بکا لەگەڵ ژیان و کێشەکانی ژیان. ئێمە بە شێوەیەکی گشتی ئەگەر باسی کەین پێویستە چ ژینگەیەک لە قوتابخانەیە هەبێت؟ تەبعەن کە لە سەرەتاوە لە ماڵەوە ئێمە دەستمان پێی کرد لە خێزانەوە ئەو ژینگەی ماڵەوە پێویستە ژینگەیەکی تەندروست بێ هیچ کەس نکۆڵی لەسەر ئەوە نییە و هیچ کەسێکیش بۆچوونێکی جیاوازی نییە کە پێویستە وابێت قوتابخانەش بە هەمان شێوە بەڵام لێرە پەیوەندییەک هەیە لە نێوان ئەم دوانەیە کە پێویستە بکرێت ئەویش ئەوەیە ئەم پەیوەندییەی کە لە ماڵەوە هەیە پەیوەندییەکی ئەم ئەم ژینگەی کە لە ماڵەوە هەیە ژینگەیەکی تەندروستە پێویستە ژینگەی قوتابخانەش نزیک بێ لەم ژینگەیەوە واتا منداڵێک لە ماڵەوە چۆن پەروەردە ئەکرێ بە خۆشەویستی پێویستە لە قوتابخانەش بە هەمان شێوە بە خۆشەویستیەوە پەروەردە بکرێت ئەگەر هەر خەلەلێک لە نێوان ئەم دوو ژینگەیە ڕووبدا ئەم خەلەلە بە خەلەلێکی گشتی دائەندرێت یانی بۆ نموونە منداڵێک لە ماڵەوە کە پەروەردەیەکەین بە خۆشەویستی و ڕێز و بەهای جوان و فێری هەموو شتێکی باشی ئەکەین کە چوە قوتابخانە ئەگەر خوا نەخواستە قوتابخانەکە بەو شێوەیە نەبوو ئەلێرەیا خەلەلێک ڕوەدا بە پێچەوانەشەوە هەر ڕاستە ئەگەر منداڵێک لە ماڵەوە بە توندوتیژی بەخێو کرا بە هەڕەشە و بە لێدان و کە ئەمەش لە وڵاتەکەمانا بە شێوەیەکی گشتی هەیە لە هەندێ شوێنە کە چووە قوتابخانە لە قوتابخانە ئەبینێت ژینگەیەکی ترە لەوانەیە نەتوانێت ئەم کێشەیە بە ئاسانی چارەسەر کا بۆیە پەیوەندی لە نێوان دوو ژینگەکە بەڕاستی گرنگە چەند هەردوو هەردوو ژینگەکە هەرچەند لە یەکەوە نزیک بن لەو حاڵەتە ئێمە پەیوەندیەکی دروست دروست دەبێت پەیوەندیەکی تەندروست و باش لەو حاڵەتە ئێمە ئەتوانین درێژە بەو پەروەردە جوانە بدەین کە لە ماڵەوە ئەو خوێندکارە ئەو منداڵە پەروەردە کراوە بەڵام هەر شتێک بە پێچەوانەی ئەوە ڕووبدا دەرەنجامەکانیشی بێگومان ئەوە نابێت کە ئێمە چاوەڕێ ئەکەین. زۆر باشە بێگومان هەموومان دەزانین کە مامۆستا ئەگەر دەروونێکی ئارامی هەبێت ئەگەر هەموو ئەو بابەتانەی کە لە قوتابخانەیا هەیە بۆی جێبەجێ کرابێت ئەتوانێ پەروەردە و فێرکردنێکی جوان بگەیەنێ بە قوتابیەکانی بێگومان بە هەنێ قەیران و بە هەنێ بابەتا ڕۆشتوین مامۆستاش هەقی خۆیەتی کە هەنێ بابەت هەیە بۆی دەروونی ئارام بێتەوە ئێمە چی بکەین کە ئەو ژینگەی کە لە ماڵەوە زانیمان ژینگەی ئەو مناڵە زۆر باشە لە ماڵەوە بەڵێ بێگومان ناتوانێت ئەو خۆشەویستی کە لە ماڵەوە ئەیدەن ئێمە ئەو خۆشەویستە بین بە مناڵەکان لە قوتابخانە لەبەرەوەی لەوەیە پ مناڵ لە پۆلێکا بێ بەڵام چی بکەین؟ ئەو خۆشەویستیەش نەبڕین لێرەش بە خۆشەویستی فێرکردنی فێرکەین. بەڵێ بێگومان پرسیارێکی جوانە. ئێمە مامەڵەکردن لەگەڵ مناڵێک وەک مامەڵەکردن لەگەڵ پانزە مناڵا نییە. بەڵام خۆشەویستی هەر خۆشەویستییە. لە هەموو بارودۆخێک و لە هەموو کاتێک و لە هەموو شوێنێک ئەبەخشرێ. خۆشەویستی تایبەت نییە بە شوێنێک، بە ژینگەیەک، بە کاتێکی دیاری کراو. هەموو کاتێ چۆن باوک ئەتوانێ منداڵەکانی خۆشی خۆی خۆش بوێت و دایکش خۆشیانی ئەوێت، مامۆستاش ئەتوانێ خۆشیانی بوێت. بەڵام شێوازی مامەڵە کردنەکە جیاوازە. ئەوەش وا ناکات کە مانای ئەوە نییە کە خۆشەویستیەکە جیاوازە. خۆشەویستیەکە هەر یەکە، بەڵام مامەڵە کردنەکە جیاوازە. بێگومان تۆ ئەتوانی مناڵێکت هەبێت تەنها تاکە مناڵێک بێت لەگەڵی دانیشی یاری لەگەڵ کەی کاتی زیاتری بۆ تەرخان کەی بەڵام لەگەڵ پانزە مناڵە بەس لە خوێندنگایە لە قوتابخانەیە بە شێوەیەکی گشتی ئەتوانین بە شێوازێکی وا مامەڵە کەین لەگەڵ پانزە خوێندکار کە ئێمە خۆشەویستی بە هەموویان بەخشین ئەویش لە ڕێی ئەوەوە یەکەم شت کە پێویستە بیکەین ئێمە پێویستە دادپەروەر بین یانی من زۆر جار خۆم نمونەیەک ئێنمەوە خولی ڕاهێنانمان هەیە بۆ نمونە یا لە زانکۆ وانەم وتۆتەوە باسی ئەوە ئەکەم ئەگەر خوێندکارێکمان هەبێ زۆر زۆر بەتوانا بێ و خۆمان ئەڵێین زیرەک بێ چەنە من لەگەڵ ئەو وشەیە نیم لە هەموو کەم و کوڕیەک بێ بەش بێ واتە کامڵ بێ هەموو شتێکی باش بێ خوێندکارێکشمان هەبێ پڕ بێ لە کەم و کوڕی ئاستی نزم بێ بێتوانا بێ ئێمە ئەبێ بە یەک چاو سێریان کەین ئەبێ بە یەک چاو. بەلای کەمەوە ئەبێ ئەو دوو خوێندکارە هەست کەن ئێمە بە یەک چاو سێریان ئەکەین. بۆ ئەوەی هەست کەن ئێمە دادپەروەرین لەگەڵیان. کە دادپەروەر بووین ئەتوانین ئەمە لە چ ڕوویەکەوە من باسێکم؟ لە ڕووی بەخشینی خۆشەویستییەوە. ئەگینا لە ڕووی لایەنی فێرکارییەوە من پێویستە ئەو خوێندکارەی کە ئاستی نزمە زیاتر هەوڵی لەگەڵ بدەم، ئەو خوێندکارەی کە ئاستی بەرزترە کەمتر هەوڵی لەگەڵ ئەدەم، چونکە زووتر فێرەبێ. بەڵام لە ڕووی خۆشەویستییەوە من ئەبێ وایان لێکەم کە ئەم دوو خوێندکارە هەست بە خۆشەویستی تەواوی مامۆستا بکەن. بەڵێ مامۆستا پەیوەندی نێوان مامۆستا و کەسوکاری خوێندکار تاکو چەند پێویستە کەوا بە بەردەوامی contact یان هەبێ کاتێک کە تۆ هەندێک شتت بینی لەو منداڵەیە کەوا ینی دیقەتت دا کە پێویستە کاری لەسەر بکرێ ئاخۆ گۆشەگیرە ئەو منداڵە یاخود ترسێکی هەیە ئەو منداڵە یاخود تەنانەت هەندێک جار ڕەنگە منداڵە لێیان دابێت شوێنی برین و بابەسانە هەبێ بە جەستەیەوە ئاخۆ تاکو چەند پێویستە کە ئەو مامۆستایە یاخود ئەو لیژنەی کە دەستنیشان کراوە لە نێو خوێندنگەیە contact ێکی هەبێت لەگەڵ کەس و کارەکەی گەر هاتوو کێشەیەک بتوانن چارەسەری بکەن چونکە وەکو بەڕێزتان ئاماژەتان پێکرد تەنها فێرکردن ئەرکی ئێوە نییە بەڵکو پەروەردەکردنیش. بەڵێ پەیوەندی نێوان خوێندنگا لەگەڵ ژینگەی ماڵەوە لەگەڵ دایکان و باوکان زۆر زۆر گرنگە ئێمە ئەو سیستەمەی کە هەمانە لە لای خۆمان ساڵانە دوو کۆبوونەوە ئەکرێ لەگەڵ دایبابانی خوێندکاران واتا دایک و باوکی خوێندکاران یەکێکیان لە پێش نیوەی ساڵ ئەکرێ واتا لە وەرزی یەکەم ئەکرێ ئەوەی تریان لە وەرزی دووەم ئەکرێ بۆ ئەوەی ئەو خوێندکارانە ئاگادار بکرێنەوە کەسوکاریان ئاگادار بکرێنەوە خوێندکارەکان لە چ ئاستێکان بە شێوەیەکی گشتی بەڕێوەبەریش باسی گیروگرفتەکانی خوێندنگاکە ئەکات بەڵام ئەوەی کە تێبینی ئەکرێ لێرە ئەو کۆبوونەوەیە وەک پێویست نییە لەوانەیە سوودێکی ئەوتۆی نەبێ لەبەرئەوەی من وەکو باوکێک ئەگەر بچم لە خوێندنگایەک باسی کۆمەڵێک کێشە بکرێ لەوانەیە هیچی لە کوڕەکەی منا نەبێ لە کچەکەی منا نەبێ لەوانەشە هیچی پەیوەندی بە منەوە نەبێ لەوانەشە بە ڕێژەیەکی کەم پەیوەندی بە منەوە هەبێ زۆر جاریش کۆبوونەوەکان تەقلیدین و بەرهەمی تازەی تیا نییە یانی هیچ بیرۆکەیەکی تازەی تیا نییە کە دایک و باوک سوودی لێ ببینن ئێمە ئەمە پێویستە پەرەی پێ بدەین یان شێوازەکەی بگۆڕین ئەو وڵاتانەی کە گرنگی بە بواری پەروەردە و فێرکردن ئەدەن کۆبوونەوەکانیان بەو شێوەیە نییە کۆبوونەوە لەگەڵ دایکان و باوکان ئەکەن چۆن ئەم چاوپێکەوتنە بەم شێوەیە ئێستا ساز کراوە ئەوانیش بەو شێوەیە سازیەکەن یانی هەر دایک و باوکێک کاتێکی تایبەتی بۆ تەرخانەکەن باسی مناڵەکەی خۆی ئەکەن لەو حاڵەتە ئەو دایکە ئەو باوکە ئەزانێ بزەبت ئەگەر کێشەیەک هەبێ لە کوێ بۆی چارەسەری کا ئەگەر خاڵێکی باش لە کوێ بۆی پەرەی پێ بدا ئەمە بەڕاستی زۆر گرنگە و زۆر زۆر پێویستە. واتە ئێمە پێویستیمان بەوەیە کە ئەو شێوازی کۆبوونەوەی دایکان و باوکان گۆڕانکاری بەسەرا بێنین، ئەگەر بە کۆمەڵیش ئەکرێ و کاتمان نییە بۆ ئەوەی یەک یەک لەگەڵ دایکان و باوکان دانشین، لەو حاڵەتە هەر پێویستیمان بە بیرۆکەی تازەیە، پێویستیمان بەوەیە کە کراوە بۆ نموونە پێشتریش بەڵام زۆر بە کەمی لە کاتی کۆبوونەوەی دایکان و باوکان سیمینارێک ڕێکخراوە بۆ دایکان و باوکان بۆی ئاشنایان کەن پەروەردەکردنی پەروەردەکردنی منداڵ چۆنە لەو قۆناغەیە پێویستی بە چییە چونکە هەموو دایکان و باوکان لەگەڵ ڕێزم خوێندەوار نین لەوانەیە خوێندەوارش بن. بەڵام شارەزا نین لە بواری دەروونی یان لە بواری بۆ نموونە پزیشکی یان هەر بوارێکی تر کە پەیوەندی بە منداڵەکانیانەوە هەیە. بەڵێ بێگومان هەموو مرۆڤێک سروشتییەن بەهرەیەکی تیایە تا چەند لەسەر مامۆستایە ئەو بەهرەیە بدۆزێتەوە هاوکاری بێ لەبەرئەوەی من لەوەیە لە تۆپی پێیا بەهرەم هەبێ کەسێکی تر لەوەیە لە وێنەکێشانە کەسێکی تر لەوەیە لە زیرەکی بەکارهێنانی ئامێرەکانی ئەلیکترۆنیە یاخود هەر بابەتێکی تر چانێ لە لە پەروەردەکانی ئێمە ئەمە فراهەم کراوە ئەو بەهرانە دەرخراوە؟ بەڵێ بەداخەوە هێشتا ئێمە زۆرمان ماوە یانی بە پێی ئەم پەروەردەی خۆمان کە لە وڵاتی خۆمانە هەیە زۆرمان ماوە بگەینە ئەو قۆناغە ئێستا ئێمە لە قۆناغێکی نازام ناوی بنێم چی تەنها کارەکان بەڕێ ئەکەین تەنها ئەوەیە بڵێین ئێمە پەروەردە ڕانەوەستێ بەردەوام بێ ئەگینا ئەگەر ڕاستگۆ بین لەگەڵ خۆمانە تەنها بەڕێکردنە دەرفەتی ئەوە نییە ئێمە بەدوای بەهرەکانا بگەڕێین باوەڕ ناکەم لەسەر ئاستێکی باڵاش بیر لەوە کرابێتەوە. ئەگەریش کرابێت ئەوە هەوڵی تاکەکەسییە. بێگومان بەهرەکان زۆر گرنگە. هەموو ئەو بەهرانەی لە هەموو شوێنێکا هەیە بەشێکی یەکجار زۆریان لە خوێندنگاوە دەستی پێی کردووە. ئەو منداڵە لە قۆناغی سەرەتایی مامۆستا ئاشنای ئەوە بێ کە لە چ بوارێکا توانای هەیە ئەتوانێ پەرە بە تواناکانی بدا و مامۆستا و خوێندنگا و وەزارەتیش هاوکاری ئەکەن بۆ ئەوەی بتوانێک بتوانێت پەرە بە بەهرەیەکی بدات و دواتر کەسێکی سەرکەوتووی لێ دەرچێ. بەڵێ مامۆستا هەروەکو سەرەتاش ئاماژەمان پێکرد لە نەوەیەکەوە بۆ ئەوی تر جیاواز و شێوازی پەروەردەکردن و تەنانەت فێرکردنیشیان جیاوازە، ڕەنگە لە ڕابردوو وەکو ئێستا ئەوەندە پشتمان بە PDF و مۆبایلەکان نەبەستبێت بۆ خوێندن، بەڵام لە ئێستایا ئێمە پشتمان پێ بەستووە، بۆیە گۆڕانکارییەکان بەردەوامن تاکو چەند مامۆستایانی کەوا تاکو ڕادەیەک ڕەنگە تەمەنیان هەبێ توانیویانە خۆیان بگونجێنن لەگەڵ ئەم نەوەی ئێستایا و لەگەڵ گۆڕانکاریانەی کە لە سەردەما هەیە و تاکو چەند هەوڵدراوە کەوا خولێکیان بۆ بکرێتەوە کەوا هاوکاری بکرێن هەندێک بابەت هەیە کە لای ئەوان ئاشکرا نەبووبێت ئاشکرا بکرێت. بەڕاستی ئەمە یەکێکە لە گرفتەکان. بەڵێ، گۆڕانکاری زۆر بەسەر هەموو شتێکا ڕوویداوە. هەرچەنە گۆڕانکاریەکان ئێمە لە بواری پەروەردەیا یەکەم شت کە دەستی بۆ ئەبرێت لە پڕۆگراما گۆڕانکاری ئەکرێت. بێگومان ئەو نەوەی پێشتر لەگەڵ ئێستایا گۆڕانکاری زۆر هەیە. ڕاستە ئێستا سەردەمی تەکنەلۆژیایە و ئایپاد و مۆبایل و ئەمانە هەمووی کاریگەریان لەسەر پەروەردە هەیە. بەڵێ ئەو مامۆستایانە بەشێکیان بەشێکیان گرفتی ئەوەیان هەیە کە نەیانتوانیوە لەگەڵ پێشکەوتنەکانی تەکنەلۆژیا و سەردەما بڕۆن. بەس لە هەمان کاتا شتێک هەیە کە ئێمە لەوانەیە هەموومان نەیزانین ئەویش ئەوەیە کە من ئاگام لێیە وڵاتێکی پێشکەوتوو لە لەوەیان کە ئەدەیانەوێ بڕیارێک دەرکەن لە ڕێی پەرلەمانەوە بۆ ئەوەی ئێستا حالیان تاوتوێ ئەکەن بۆ ئەوەی کەمتر تەکنەلۆژیا لە قوتابخانەکان بەکاربێنن لەبەرەوەی ئەوان پێیان وایە کە تەکنەلۆژیا لە ماڵەوە منداڵ ئاڵوودەیە بێ ئێمە پێویست ناکا لە خوێندنگاکاشمان خوێندنگاکانمان بە هەمان شێوە ئاڵوودەی تەکنەلۆژیا بن ئەمە وایان لێکات کە ئاڵۆدەبوونیان زیاترە بێت کە لە ماڵەوە زۆر بەکاری دێنن و لە خوێندنگاش بەکاری بێنن بەڕاستی شتێکی زۆر زۆر پەروەردەیی و زۆریش باش نییە لەو حاڵەتە ئێمە چی ئەکەین ئەبێ هەموو کاتێ هاوسەنگی ڕاگرین بتوانین هاوسەنگی ڕاگرین ئەوەی کە بە شێوازێکی تەقلیدی ئەکرا بەردەوام بین تیایا ئەوەیشی لە تەکنۆلۆژیا هەیە بتوانین سوودی لێ ببینین ئەو مامۆستایانەش کە هەست دەکرێ کە وەکو پێویست تواناکانیان لەگەڵ تەکنەلۆژیا و لەگەڵ سەردەما لەگەڵ ڕێگا نوێکانی وانەوتنەوە نەڕۆیشتووە پێویستە بەشداری بکەن لە خول لە سیمینار لە هەر کارێکا کە بتوان پەرە بە تواناکانی خۆیان مامۆستا بدەن. وەکو فێرکردن ئەگەر بێین باسی پەروەردە بکەین بەڵێ. بێگومان مامەڵەکردن لەگەڵ جیلی ئێستایا زۆر جیاوازە وەک لە جیلەکانی بەڵێ. ڕابردوو ئاخۆ مامۆستاکان کەوا تەمەنێکی گەورەیان هەیە ڕووبەڕووی هیچ کێشە و گرفتێک ئەبنەوە؟ بەڵێ لێرە کێشە گەورەکە ئەوەیە بەهاکان گۆڕاوە. جیلی پێشوو بە شێوازێکی جیاواز بیریان ئەکردەوە لە ژیان. مەسەلەی بەها و بەهای کۆمەڵایەتی و بەهای مرۆڤایەتی و بەهای جوان و بەهای بەرز و ئەمانە هەموو بەشێک بوون لە ژیانی ئەو جیلەی پێشوو. ئێستە بەهاکان گۆڕاون. ئێستە چەمکەکان لە لای مرۆڤەکان گۆڕاون. گۆڕانکارییان زۆر بەسەرا هاتووە. بەڵێ ئێمە پێویستیمان بەوەیە کە. بتوانین بەها بەرزەکان لە ناو ئەم جیلەی ئێستایا بتوانین بیچێنین بۆ ئەوەی وەک ئەبینرێ ئێستا لە سۆشیال میدیا و لە کەناڵەکانی ڕاگەیاندن زۆر بەهای خراپ هەیە لە ناو کۆمەڵگای بڵاو بۆتەوە یەکێک لەوانە بۆ نمونە حەزی خۆناساندن و خۆدەرخستن و ئەمە بەڕاستی گرفتێکە یەکێکە لەو گرفتانەی ئێمە پێویستە چارەسەری کەین هەر لە ڕێی پەروەردەوە بێگومان ئێمە ئەتوانین ئەم کارە بکەین بەڵام پێویستە ئێمە سەنتەرێکی توێژینەوەمان هەبێ بۆ نمونە بۆی بزانین کێشەکان لە کوێ و بتوانین چارەسەری کەین. بێگومان هەموو ژیان وا هاتووە دە ساڵ جارێ پێنج ساڵ جارێ ژیان گۆڕانکاری بەسەر ئەهاتووە جا چی لە ڕووی ئەقڵیەوە بێ چی لە ڕووی ژینگەیەوە بێ چی لە ڕووی بۆ نمونە ئەو بابەتە تەکنۆلۆژیانە بێ هاتۆتە ناو مرۆڤایەتیەوە لە ئێستایا مرۆڤەکان خەریکە تاکە بن ئێمە چی بکەین جارێکی تر بیانکەینەوە مرۆڤێکی کۆمەڵایەتی چیان لێ بکەین لە بەرەوەی قوتابیەکانمان هەست دەکەی هەر دوان و سیانن جاران ئێمە ساڵی نەوەت و هەشتاکان ئەگەر باس بکەین یاخود خۆت کە باست کرد مامۆستاکان بە چینێکی ترا هاتوون ئێستا جیلێکی تر هاتۆتە بەرهەم چی بکەین ئەو تاکە هەم لە قەلەقی و ڕاڕایش لەبەرئەوەی ئەزانی هەموو چارەسەرێکی ڕاڕای و قەلەقی تێکڵاو بوونە چیان لێ بکەین تێکڵاویان کەینەوە. یانی بەڕێز مەبەست ئەوەیە کە بەهۆی تەکنەلۆژیاوە یا بە بە هەموو هۆکارەکانی ژیان لەوەیە تەکنۆلۆژیا بێ لەوەیە بۆ نمونە ڕەفتارێکی خراپی کەسەکانی دەور و پشتمان بێ چی بکەین جارێکی تر تێکڵاویان کەینەوە. بەڵێ تا ڕادەیەک ئێمە ئێستاش خوێندنگاکانمان بێگومان هەموو پۆلەکان پڕن لە خوێندکار ئێستاش زۆربەی خوێند لەبەرەوەی ژمارەی خوێندنگاکان کەمن لە شارەکەیە هەموو پۆلێک لەوانەیە چل خوێندکاری تیا بێ یانی سی بۆ چل بۆ جاری وا هەیە پەنجا یا زیاتر یا تۆزێ کەمتر وەکو ژمارە ژمارەکە لە پۆلا هەیە ئێمە ئەرکمانەوەیە پەیوەندی نێوان ئەم تاکانەی لە ناو پۆلەکەیا دانیشتوونە چاکینەوە ئێمە هەرچەند پەیوەندی ئەوان باش بێ لە ناو خۆیانا پەیوەندیان لەگەڵ مامۆستا ئەمە دواتر وا ئەکا ئەم چل خوێندکارەی کە ئێستا لە پۆل دانیشتوون دواتر ئەچنەوە ناو کۆمەڵگا ئەگەر توانیمان پەیوەندیەکی باش لە نێوانیانا هەبێ سبەی کە ئەچنەوە ناو کۆمەڵگا بێگومان بەهای باش بڵاوەکەنەوە ئەتوانن لە دەرەوەش پەیوەندی باش دروست کەن بەڵام ئەگەر تەکنەلۆژیا بۆ نموونە وامان لێ بکات کە ئێمە کەمتر کۆمەڵایەتی بین، بەڵێ ئەمەش گرفتێکە پێویستی بە چارەسەرە. هەرچەنە هێشتا من هەست ناکەم گەیشتوینە گەیشتبێتینە ئەو قۆناغەی کە وامان لێ بێت، چونکە هێشتا تا ئێستا پەیوەندییە کۆمەڵایەتییەکان بە شێوەیەکی گشتی لە ئاستێکی باشان، خراپ نین، پەیوەندییەکان گۆڕاون لە چاو جاران، بەڵام هێشتا هەر خراپیش نییە. بەڵێ مامۆستا هەر شتێکت مابێت لە کۆتاییە یاخود دوا پەیامی بەڕێزتان چیە فەرموو. من تەنها خاڵێک هەیە کە بەڕاستی زۆر پێویستیمان پێیەتی لە شارەکە و لە هەرێمی کوردستانش بە شێوەیەکی گشتی ئێمە پێویستیمان بە سەنتەرێکە ئەو سەنتەرە توێژینەوە لەسەر بواری پەروەردە بکات بۆ ئەوەی بزانین گرفتەکانمان چییە و خۆمان گرفتەکانی خۆمان چارەسەر بکەین ڕاستە توێژینەوە لە هەموو بوارێکە ئەکرێ لە زانکۆکانە بەڵام تەنها توێژینەوەکە ئەکرێ و دواتریش ئەنجامەکانی ناگاتە هیچ کەسێک و کەسیش سوودی لێ نابینێ ئێمە پێویستیمان بەوەیە کە سەنتەرێکمان هەبێت توێژینەوەمان بۆ بکا بۆی گرفتەکان سەرەتا گرفتەکان دەستنیشان کەین دواتر چارەسەری بۆ بدۆزینەوە ئەگەر ئەوە بکەین بەڕاستی بەڕای من ئەمە هەنگاوێکی باشە لایەکی ترەوە بژێوی ژیانی مامۆستایان یانی مامۆستایان و فەرمانبەران ئەوانەی کە سەر بە هەرێمن لە کەرکوک و هەرێمی کوردستان بە شێوەیەکی گشتی بژێوی ژیانیان بەڕاستی لە ئاستێکی خراپایە یانی من بیر لەوە ئەکەمەوە ئەو مامۆستایەی کە کرێچییە ئەبێ چۆن کرێی خانووەکەی بدا؟ ئەو مامۆستایەی کە منداڵێکی هەیە و منداڵەکە پێویستیی بە شیرە چۆن ئەتوانێ بۆی دابین کا؟ باشە ئەو مامۆستایە دواتر چۆن ئەتوانێ داهێنان بکا لە پۆلا؟ بەڕێزت دا پرسیاری داهێنانت لێم کرد ئەو مامۆستایە چۆن بیر لە داهێنان ئەکاتەوە؟ ئەو هێشتا پێداویستییە ئەساسییەکانی لە ماڵەوە دابین نەکراوە لەو حاڵەتە بێگومان ئێمە هەرچەند ئاستی بژێوی ژیانی مامۆستایان بەرەو لاوازی بڕوا، ئەوە بە دڵنیاییەوە بواری پەروەردە بە شێوەیەکی گشتی ئەکەونە بەر ئەو کاریگەرە و کاریگەرییە و کاریگەری خەراپیشی لەسەری ئەبێت. بەڵێ بێگومان مامۆستا ئێمە دەستخۆشی لە هەموو مامۆستایانی خوێندنی کوردی ئەکەین بە تایبەت لە ناوچە دابڕێندراوەکان کەوا سەرەڕای ئەو دۆخە خراپ و قەیرانەی کە پێیا تێپەڕن بەڵام بەردەوامن بۆی کە پرۆسەی خوێندن بەردەوام بێت ئێمە دەستخۆشیتان لێکەین و بە هیواین کەوا ئەم کێشە و گرفتانە چارەسەر بێت سپاس بۆ ئامادەبوونت. زۆر سپاس بۆ ئامادەبوونت. دەستت خۆش بێت. زۆر سپاس. بەڵێ ئازیزان و خۆشەویستان کۆی بڕگە و بابەتەکانی ئەمڕۆمان پێشکەش کردن بە هیوای جێی سوود و زانیاری ئێوە بێ لە ژیانی ڕۆژانەتاندا دووبارەی بکەنەوە و بەکاری بێنن تا ڕۆژێکی تر و بەیانی باشێکی تر خواتان لەگەڵ. خواتان لەگەڵ.